سەر چاوی مڕێن. سڵاو لە هەموو هاوڕێیان، چاوی هەمووتان ماچەکەم. بەڕێزان ئێستا باسی نەخۆشی سنگە تیژە ئەکەین. تەبعەن نەخۆشی سنگە تیژە ئەمە کۆمەڵێک کەس لە عەرەبیەوە لە تەسەیوفەوە با بڵێین وەریان گرتووە، بەڵام ئەگەر کە ئێمە ئەڵین نەخۆشی سنگە تیژە زیاتر کۆکسیدیا ئەگرێتەوە، ئێمە هەموو جارێ باسی ئەمەمان کردووە. تەبعەن پێش هەموو شتێک ئێمە چۆن ئەزانین باڵندەکەمان تووشی سنگە تیژە بووە، یانی چۆن ئەزانین سنگی تیژ بووە؟ تەبعەن بەڕێزان تەیرەکە ئەم بەم شێوەی گریت زۆر کەس ئەچێت دەسەیا لەم ئێسقانەوە، ئەمە هەڵەیەکی گەورەیە، ئەبێ بە دوو پەنجە دەست بەی لە سنگیەوە ئێرەی، هیوادارم دیار بێت، دەسەی لێرەیەوە ئێرەیەگە پڕ بوو گۆشتی پێوە بوو، با بڵێین چەند گۆشتی پێوە بێەوە باشە، چەند کەمی پێوە بێ یانی ئەم تەیرە تووشی سنگە تیژە بووە. تەبعەن بەڕێزان زۆر کەسەیە زۆر زۆر هەڵە لە سنگە تیژە گەیشتوو، یعنی ئێمە زۆر جار کە برادەران پێمانەڵێن یا پەیوەندیمان پێوەکەن یا یان بۆ لامان، یعنی ئەوان وازانن هەرچی تەیرێک کە ئەمە سنگی تیژ بوو ئیتر ئەمە نەخۆشیە و ئەبێت تۆ دەرمانی بیتیە، کە ئەمە هەڵە گەورەکەیە کە زۆربەی ئەوەی باڵندە ڕائەگرێت ئەکەوێتە ئەو هەڵەیەوە، چونکە سنگ تیژبوونی باڵندە، با بڵێین سنگ تیژبوونی باڵندە کە ئەمە پەیوەندی بە کۆکسیدیاوە نییە، یعنی لەوانەیە ئێمە بڵێین لە 30 ئیحتیمالا یەک ئیحتیمال هەیە کە ئەمە تووشی کۆکسیدیا بوو بێت، کە کۆکسیدیا بریتییە لە نەخۆشییەک کە مشەخۆرە یا لە ڕیخۆڵە یا لە جگەرەکان، بڵێم لە جگەر، ببورن، یا لە جگەر. بەڵام ئەگەر ئێمە بێت و زانی هەستمان کرد باڵندەکەمان سنگی تیژ بووە، وەکوتمان گۆشتی سنگی کەوتووە، یعنی کەم بووەتەوە، سنگی دەرپەڕیوە، یعنی زۆر زۆر هۆکار هەیە بۆ ئەمە بەڕێزان. وەکوتمان لەوانەیە لە 20 بۆ 30 ئیحتیمال، لە 30 ئیحتیمالە یەک ئیحتیمال، یان بڵێین 20 ئیحتیمالە یەک ئیحتیمال هەبێت کە ئەمە کۆکسیدیا بێ. کاتێک کۆکسیدیایە یەکێک لە نیشانە هەرە گرنگەکانی ئەوەی کە باڵندە کۆکسیدیایەتی زۆرە خوات، لەگەڵ ئەوەی سنگی تیژ بووە زۆرە خوا، بەڵام لەگە پیساییەکە خواردنەکە بە هەزم نەکراویەتە دەرەوە کە یاخود خوێنی پێوەیە. تەبەن ئەم خوێنە هیچیە، ئەم خواردنە بۆ هەزم نابێت. ئەمە ئێمە باسی کۆکسیدیا ئەکەین ئێستا، ئەمە کە یەکێکە لە جۆرەکانی سنگە تیژە. با بڵێین ئەم باڵندەیە دیوارەکانی ناوەی ڕیخۆڵەی تووشی ئەو مشەخۆرە ئەبێ، لە ناو دیوارەکانی ڕیخۆڵە کونەکات، ئەچێت لەویا هێلانە دروست دەکات یا تیا ئەژیت، بریناری ئەکات، کە ئیتر ئەمە بەرەو پێشەوە چێ نەخۆشیەکە، یعنی پێش ئەکەوێت. تەبەن کە بریناریش بوو خوێنی لێ، چونکە کە خواردنەکە ئەچێتە ناو ڕیخۆڵەکانیەوە دیواری ڕیخۆڵە ناتوانێ با بڵین ئەوەی کە پێویستە لەو خۆراکە با بڵین بمژرێت لە ناو ڕیخۆڵەکانیا بۆی نامژرێ، لەبەرەوەی برینارە، برینار بووە و خوێنی لێت، خوێن لەگەڵ پیسایەکە دەرەوە، لەبەرەوەش کرداری هەزمکردن لەوێ ڕوونایە، لەبەر بریناربوونی خواردنەکە بە هەرس نەکراویەتە دەرەوە. ئەمە یەکێکە لە ئەو با بڵین حاڵەتانەی کە باڵندە سنگی تیژە بێت. بەڵام هەموو نەخۆشیەکی کە مەسەن بڵین هەموو نەخۆشیەک، یعنی ئەمە زۆر جار بۆ برادران باسی ئەوە ئەکەین، ئەڵێن وەکو گیسکەکەی هەیاسی خاس کە مانگێک خواردنیان نەیاتێ، تەنها بڵین ئەو مانگە کە خواردنیان بە مەڕەکان و دایانە بەستێ، لەم لاوە گورگێکیش بۆ ئەو مانگە برسی ئەکات، دوای ئەو مانگە بۆ یەک ڕۆژ، تەبەن ئەمە چیرۆکێکە لەوانەیە زۆربەتان بیزانن، یەک ڕۆژ ئەم مەڕانە پیشانی گورگەکە ئەیانخاتە یەک ژوورەوە، گورگەکە بەستێتەوە، مەڕەکان لە ترسا چنە سوچێکەوە. بەو ڕۆژە سەرچاو بەو ڕۆژە ئەو مەڕە چیان گرتووە لەو مانگە هەمووی گۆشتەکەی دانێتەوە زەعیفە بێتەوە. یعنی زەعیف بوون بە هۆکاری چییە بێت؟ یعنی خواردنی خراپ کە یەی بە باڵندەکە، خواردنی ناتەندروست کە یەی بە باڵندەکە، تەنها جۆرێک لە خواردن، مەسەن بڵێین زۆر کەس بەس هەرزن ئەیا بە باڵندەکە، یا بەس گوڵە بە ڕۆژەی سپی ئەیاتێ، یاخود یەک شتی ئەیاتێ هەیا کەتانی ئەیاتێ، یا بەس شەوەفانی ئەیاتێ، ئەم باڵندەیە تووشی لاوازی ئەبێت. کە تووشی لاوازی بوو یا ئاوی خراپی ئەیاتێ، ئاوی تەنکی سەربانی ئەیاتێ، ئاوی بەلوعەی ئەیاتێ، کە ئەبێ ئاوی تەنکی سەربان بێ یا بەلوعە بێ، بەلوعە بە بۆنی کلۆرە زۆرەکەیەوە، تەنکی سەربان بە بوونی کەڕوو هەر شتێکی کەیە کە تیا لەبەروی هەتاو لێیا و لە ناوەوە ئەمێنێتەوە. لەبەرەوە ئەگەر بمانەوێ ئەبێ ئاو بکوڵێنین شەو بەیانی کە سارد بۆ بین بە باڵندەکانمانەوە، چونکە زۆر کەس ئەڵێ باسی چارەسەری ناکەی. ئەمانە هەمووی هۆکارن بۆ ئەوە. باری دەروونی باڵندەکە، زۆر جار باری دەروونی باڵندەکە ئەبێتە هۆکاری ئەوەی ئەم باڵندەیە لاواز ببێت و سنگی تیژ ببێت یانی لاواز ببێت. زائیدەن ئەوەی کە تۆ لە بێچوویەتییە لە بێچوویەتییە ئەوانەی کە سریلاکی ئێنێ یا دایک و باوکەکەی خۆراکیا بە بێچووەکە خۆراکی ناتەندروستیان ناوەتێ ئەم باڵندەیە بونیەی زەعیفە بێت کە بونیەشی زەعیف بوو کە دوایی ئەگاتە تەمەنێک وردە وردە ئەم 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 تەیرە لاواز ئەبێت زائیدەن با بڵێین باڵندەکە لەوانەیە تووشی کێشەیەکی ڕیخۆڵە ببێت نەخۆشی هەر نەخۆشیە لە نەخۆشەکانی ڕیخۆڵە کە ئیزانی یا کۆئەندامی هەرس بڵێین یاخود کۆئەندامی با بڵێین هەناسە ئەمانە ئەبێتە هەمووی ئەبێتە هۆکاری ئەوەی کە ئەم باڵندەیە بە وەکو پێویست خواردن نەخوات سوود لەو خواردنە وەرنەگرێت کە ئەیخوات یەعنی زۆر جار بەڕێزان مەرج نییە هەموو نەخۆشیەک ئەوە بێ کە تۆ وا پێویست کات دەرمانی بەیت یانی تۆ بێنە بەر چاوی خۆو تۆ خواردنێکی خراپت داوە بە باڵندەکە و ئاوی پیست داوە بە باڵەک باڵندەکە و هەوای ئەو ژوورەی کە تیایا ئەژی پاک نیە یانی هەواگۆڕکێ ڕۆنە ڕوونایەت ئەم تەیرە بە بە فێنککەرەوە ڕاهاتووە ئەم تەیرە بە بە گەرمای پلەی گەرمای بەر با بڵێین لە زستانە گەرمکەرەوەی بۆ دانراوە بۆنی ئەم ژەهرەی تر غازە نەوتە هەرچیەک ئەچێ بەسەریا ئەم تەیرە باری دەرونی و باری تەندروستی باش نیە بە شێوەیەکی تەدریجی و سوک ئەم بڵێین ورد ئەم باڵندەیە لاواز ئەبێت تۆ نەشگرتوە سەیری کەی ئنجا وەرە سەرەڕای ئەمەش کە لەگەڵ ڕێزما بۆ ئەوانەی کە دەرمانەیەن با بە گشتی باسی بکەن یانی هەچ حاڵەتێک کە ڕوو ئەیات کە چەند بەسیتە یەکسەر ئەڵێ بڕۆ فڵان دەرمانی بەنێ یانی من زۆر سەیرە زۆر کەس یە بۆلام تەنانەت من ڕێزم هەیە بۆ پزیشکی فێرتەرنەریش زۆر جار یانی سەیرەکەی ئەو حاڵەتە تۆ وازانی هەرچی شتێ بوو هەر نابێ دەرمانی بەیتێ زۆر جار ئەم دەرمانە بێتە هۆکاری ئەوەی کە حاڵەتەکە خراپتر ببێ باشتر نەبێت ئەمە کێشە گەورەکەیە لەبەرئەوە بەڕێزان کە باڵندەکە و سنگی تیژ بوو یا لاواز بوو یا لاواز بوو یانی زۆر کەس بە لاواز ناوی ئەبات یانی ئێمە با واز لەوە بێنین فڵان کەس وای وت و فڵان کەس وا ئەڵێ و فڵان کەس وای وتووە ئەمە ئەمە بەم شێوەیەیە ئیتر هەر جۆرە باڵندەیە بێ کەناریە کۆکتێلە غەندوورە بووکە سوورەیە حەد دوڕێ کاسکۆیە هەر شتێکە ئەم هۆکارانە هەمووی با بڵێین کاریگەری ڕاستەوخۆی هەیە لەسەر ئەوەی ئەم باڵندەیە باری دەروونی تەواو نەبێت، باری تەندروستی تەواو نەبێ، بە هێواشی تووشی ئەو کێشەیە بێت کە ئەبێت بەخێوکەر پێش ئەوەی بیر لەوەی چارەسەری باتێ بیکاتێ بزانە هۆکاری ئەم حاڵەتە چیە تووشی بووە. ئەمە زۆر زۆر گرنگە بۆچی بۆی نەبێتە یانی لەگەڵ ڕێزما من زۆر جار ئەم قسەیەم کردۆتەوە ئێستەش لێرە ئەیکەمەوە. یانی زۆر جار کەسێک هاتووە بۆ لای من تەیرەکەی لەوانەیە هیچی نەبوو بێ من بۆیە باسی خۆمەکەم بۆی ئێمە تێبگەین لە یەکتری یعنی تۆ سەیرەکەی شتێکت داوەتێ پاش دوو ڕۆژ هاتووە ئەڵێ کاک سۆران وەڵڵاهی ئەوەی تۆی هاتمەتێ بە دوو ڕۆژ تەیرەکەمی چاک کردەوە ئێ خۆ بە دوو ڕۆژ تەیر چا نابێتەوە بەڵام ئەم تەیرە لەوانەیە شتێکی بەسیتی هەبوو بێت لەوانەیە هەر حاڵەتێک بوو بێ بەسەریا هاتبێت سەرمایەکی بەسیتی بوو بێت کێشەیەکی بەسیت لە ڕیخۆڵەکانیا بێت لەوانەیە هەر بە ئاوی پاکیش ئیحتیمال هەیە هەر ئەم تەیرە باری دەروونی باش بوایە لەبەرئەوەی خۆی توانیویەتی زاڵ بێ بەسەر ئەو وەزعەی کە تیایەتی کە ئێمە باسی بەرگری ئەکەین ئەمەیە باسی بەرگری بە باڵندە لە دەریشەوە لە سروشتیشا ئەویش نەخۆشەکەوێ ئەویش سەرمایەوێ ئەویش تووشی کێشەکانی ڕیخۆڵە و ئەوە ئەبێت بەڵام لەبەرئەوەی بەرگری بەێزە خۆی بە چەند ڕۆژێکە خۆی زاڵە بێ بەسەر ئەو شتەیا. ئەمە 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 خاڵە گرنگەکەیە کە ئێمە ئەبێت بیزانین تکاتان لێکەین هەر حاڵەتێک کە ڕوویا ڕامەکەن دەرمان بەن بە باڵندە یاخود زۆر کەسەیە نازانم لە کوێ باس کراوە لە چ پەیجێکە بە عەرەبیە کوردیە زمانێکە یانی سێرەکی بە پەلەپەل دوو تەیرێ بۆیە نێڵێ کاک سۆران وەڵا من هەستەکەم تەیرەکەم تووشی سنگە تیژە بوو کە دەستی ئێمە تەیرەکە هیچ عەیبی نیە تەیرێکی تەندروستە بونیەی تەیرەکە خۆی لەوانەیە بچووک بێت یا زەعیف بێت بەڵام کە بە هەڵە ئەم شتانە باس کراوە تێنەگەیشتووە حەقی خۆشیەتی ترسی ئەوەی هەبێ ئەم باڵندەی کە نەخۆش بێت یاخود کێشەیەکی هەبێت بە پەلی هێنێ بۆ لای ئێمە باڵندە هەموو کاتێک ئەبێ ئێمە بە بەردەوامی بە بەردەوامی چاودێری بکەین بە بەردەوامی بیگرین سەیری کەین پاک و تەمیزی هەواگۆڕکێی پاک خۆراکی باش ئەمانەی بیتێ باوەڕتان بێ پێویستان بە هیچ شتێ نابێ مە زۆر جاریش وتومانە پشت بە شتی سروشتی ببەستن زیاتر مەبەستمان چاکانە یا هەر شتێکی کەیە کە بۆ مرۆڤ یا بۆ مناڵی ساوا بەکاریەت لەبەرئەوە هیوادارمە هیوادارین توانیبێتمان بە خێرایی و بە کورتی چونکە بەداخەوە خەڵک لەوانەیە ناهەقیشی نەبێت تاقەتی نییە زۆر گوێ. لە شتی دوور و درێژ بگرێت. هەموو سنگ تیژبوونێک پەیوەندی بە نەخۆشییەوە نییە، هەموو سنگ تیژبوونێک مانای ئەوە نییە ئەمە ئەم تەیرە نەخۆشیەکی هەیە، وەکو باسمان کرد هۆکاری زۆر زۆری هەیە بۆی کە تووشی ئەم سنگە تیژە بێت کەوانەیە کە لەوانەیە زۆر دوور بێ لە نەخۆشی کۆکسیدیا کە پێی ئەوترێ سنگە تیژە، لەبەر ئەوە هیوادارین هیوادارین چاودێری باڵندەکانتان بن، پاک و تەمیزیان ڕاگرن، هەواگۆڕکیان با هەبێ لەو شوێنەی کە تیا ئەژی، مەیخەنە شوێنێکەوە split لێی با، مەیخەنە شوێنێکەوە بە ڕاستەوخۆ با بڵێین موبەریدە لێی بات، بە هەمان شێوە لە گەرمایە با باڵندەکانتان فێری پلەی گەرمای بەرز ببن لەگەڵ پلەی گەرمای نزما بۆی لەشیان بەرگری بەهێز بێت و ئەگەر حاڵەتێکی دەروونییە، نەخۆشییە، گۆڕانکارییەکی ئاووهەوایە، هەرچ شتێکە کە بەسەریا بێت بتوانێت خۆی ڕابێنێ لەگەڵ ئەو گۆڕانکاریە و هەچ پرسیارێ یا ڕوونکردنەوەیەک هەبێ ئێمە لە خزمەتتاناین چاوی هەمووتان ماچەکەین لەگەڵ ڕێز سڵاوم بۆ هەمووتان.